هەروەک وازانین کە لە داهاتوودا چەندین game هەیە کە ئێمە توانین سوودیان لێ وەربگرین لە ڕێی بلوکچینەوە، لە ڕێی دراوە ئەلکترۆنیەکانەوە کە ئێمە توانین سوودیان لێ وەربگرین کە زۆربەیان بە جزدانی پارەی مێتامەسک کارەکەن. بۆ ئەوەی ئێمە بتوانین جزدانی پارەی تراست والێت import بکەین بە مێتامەسک، واتە ببەستینەوە بە جزدانی پارەی مێتامەسک، بینەری ئەم ڤیدیۆی بن تا کۆتایی. ڤیدیۆکەی بە پێش مەیخن، چونکە زۆر شتی گرینگ هەیە کە لە ناوەڕاستی ئەم ڤیدیۆم باس کردووە. بە ناوی خوا. سلاو هاوڕان، هیوام لە هەر شوێنێ بن ساخ و سەلامەت و تەندروست بن ئینشاءاللە. بەڕێزان، دیسانەوە من یاد معین لە خزمەت ئێوە بۆ پێشکەشکردنی ڤیدیۆیەکی تر لە زنجیرە ڤیدیۆکانی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت لە page ی فەیسبووکی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت، هەروەها لە channel ی یوتیوبی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێت. بۆ ئەو بەڕێزانەی کە یەکەم جارە ئەو channel ە ئەبینن، لێرە channel ی بەدەستهێنانی پارە لە ئەنتەرنێتە کە من نیهاد معین هەفتانە دوو ڤیدیۆ لە ڕێی ئەو channel ەوە بڵاوەکەمەوە کە ئێوە بێ بەرامبەر ئەتوانن دراوە ئەلکتڕۆنییەکان و هەروەها دۆلاری ئەمریکی بەدەست بهێنن. بۆ ئەوەی ئێوە هیچێک لە ڤیدیۆکانی داهاتوو لەدەست نەدەن کە من بڵاویانەکەمەوە، channel ەکە subscribe بکەن، زەنگولەی تەنشتش چالاک بکەن، بۆ ئەوەی هەر کاتێک کە من ڤیدیۆیەک upload ئەکەم یاخود بڵاوەکەمەوە، یوتوب لە ڕێی notification ەوە ئێوەی ئاگادار بکاتەوە و یەکەم کەس بن کە بێن ڤیدیۆکان ببینن. بەلێ هاوڕام، هەروەکو لە thumbnail ی ڤیدیۆکەتان بینی کە ئەمڕۆ بابەتێکی زۆر گرینگە، ئێوە چۆن بتوانن تراست والێتی خۆتان کە داراییتان یاخود سەرمایەتان لە ناو تراست والێتی هەیە لە هەمان کاتدا import ی بکەن بە مێتامەسک، واتە جزدانی پارەی تراست والێتتان ببەستنەوە بە مێتامەسک. گرنگی ئەم کارە چیە هاوڕان؟ هەروەکو ئەزانن کە ماوەیەکە چەندین game هاتووە، یاری هاتووە لە بواری مێتاڤێرس و NFT کە زۆربەیان داوای مێتامەسکی لە ئێوە ئەکە بۆ بەشداریکردن لەو یاریانە یاخود لەو NFT یانە، ئێوە پێویستیتان بە مێتامەسکی هەیە. بەڵام لەوانەیە زۆر کەس لە ئێوە مێتامەسکتان نەبێ، بەڵام زۆر ئاساییە. ئەمڕۆ ئەموێ ئەم فێرکاریە بۆ ئێوەیە بۆ ئەوەی بتوانن جزدانی پارەی تراست والێتتان import ی مێتامەسکی بکەن و بە ئاسانی بتوانن لەو یاریانە کە لە داهاتوودا من چەندین یاری باش بڵاوەکەمەوە بەشداری بکەن لە ڕێی مێتامەسکەوە. بۆ ئەم مەبەستە هاوڕێیان، لێرانە من مێتامەسکم هەیە، ئەچیتە سەر مێتامەسکی. هاوڕێیان، ئەمە ڤیدیۆیەکی زۆر گرینگە، تکایە ڤیدیۆکە بە پێش مەیخن بۆ ئەوەی هەلە نەکەن. لێرانە کلیک لەسەر ئەو icon ە ئەکەی، کلیک لەسەر lock ی ئەکەی، ئەم لینکە شینە کلیک لەسەری ئەکەی بۆ ئەوەی بچین import ی بکەین. کاتێک کە کلیکت کرد کەمێک چاوەڕێکە تاکو ئەبیتەوە، یاخود ئەتوانین بەڕێزانم هەر لێرانە لە گوگل کڕۆمەکەت metamask.io بۆ ئەندروید، iOS و هەروە کڕۆمیش هەیە کە من کڕۆمی بەکاردێنم. ئەتوانێت بچیتە سەر ئەم بەشە و کاتێک کە مێتامەسکی دابەزینی لەو شوێنەی کە داوای create account ت لێیەکە و هەروەها import account، تۆ لە بەشی import account ەکە ئەتوانی 12 وشەی تراست والێتەکەت بنووسی بۆ ئەوەی تراست والێتەکەت ببەستیتەوە بە مێتامەسکی. کاتێک کە import wallet یەکەی بەڕێزانم، هەر بەم شێوەیە سەفحەک بەم شێوەیە بۆ تۆ دێت. لێرانە 12 وشەی تراست والێتتە نووسی. بەڕێزانم، ئێستا ئەمە مێتامەسکە، بەڵام تۆ تراست والێتەکەت ئەبەستی بە مێتامەسکی. لێرانە ئەو 12 وشەیە نووسی کە هی تراست والێتی تۆوە، 12 وشەکە لێرانە نووسی، وشەی نهێنی، و دواتر restore ی ئەکەی. من ئەچم ئەم 12 وشەی کە هی تراست والێتی خۆمە لەم بەشەی دانێم. بەلێ هاوڕان، من 12 وشەکەم داخیل کرد هی تراست والێتی خۆم. لێرانە چمە سەر مێتامەسکی. هەروەکو ئەبینن زۆر باسانی توانین تراست والێتی خۆم import ی مێتامەسکی بکەم بۆ ئەوەی دراوەکان کە هەیتم لە ناو تراست والێتی بینمانەوە مێتامەسکی. لێرانە import token هەیە. بۆ نمونە من یەک دقە هاوڕام بچمە ناو کۆین مارکێت کەپی. بۆ نمونە دراوەکمەیە لە ناو تراست والێتی کە fake token ە، بۆ ئەوەی زیاتر بۆیەوە ڕوون ببێتەوە بەڕێزم، fake token لێرانە لەسەر شەبەکەی باینانسم هەیە، باینانسی هەلەبژێرم، contract address ی کۆپی ئەکەم، لێرانە ئەچمە ناو مێتامەسکی خۆم، باینانس سمارت چاین، import ی ئەکەم. و add دەکەم. بەلێ هاوڕان هەر وەکو ئەبینن ئێستا fake token دراوی من کە لە ناو Trust Wallet ی بوو بە ئاسانی هینامە ناو MetaMask ی. واتە ئێوە بەم شێوەیە ئەتوانن Trust Wallet ی خۆتان ببەستنەوە بە MetaMask ی یاخود import ی بکەن هەر ناوێک کە ئێوە بۆی دانێن دروستە. واتە هەموو کارەکانتان ئەتوانن لە ڕێی MetaMask ەوە account دروست بکەن لە ناو ئەو گەمانە و بچن بە ئاسانی دراو بەدەست بێنن. هیوادارم ئەم ڤیدیۆش بۆ ئێوە بەسوود بووبێ بەڕێزانم، چونکە ئەم ڤیدیۆ زۆر بە پێویست بوو بۆ ئێوە بڵاو بکەمەوە بۆ ئەوەی لە game ەکانی داهاتوو کە باشترین game ەکانن بۆ ئەوەی بۆ ئێوە بڵاو بکەمەوە بۆ ئەوەی زیاترین دراوی ئەلکترۆنی بەدەست بهێنن ئێوە زۆر زۆر پێویستیتان بە جزدانی پارەی MetaMask ی دەبێ و هەروەها دارایی خۆتان ئەتوان لە ڕێی Trust Wallet ەوە نەقلی MetaMask ی بدەن. هەر ڕەخنە comment پرسیارێک هەبوو لە ژێر ڤیدیۆ یا لە channel ی یوتوبم بنووسن من بە چاوان جوابتان ئەدەمەوە تا ڤیدیۆیەکی تر وێبسایتێکی تر ئەپێکی تر و هەروەها بەرنامەیەکی تر هەمووتان بە خوای گەورە سپێرم خوا یار و پەنای ئێوە بێت خواتان لەگەل بێت.